سۆما دەچینەی تەوەری یەکەمی ئەمڕۆمان. جا سۆما هەمیشە یارییە جیهانەکان بە تایبەتی یاری تۆپی پێ لەسەر ئاستی جیهاندا دایمە کاردانەوەی زۆر، دایمە هاندەرێکی زۆری هەیە، دایمە خواستێکی زۆر هەیە، دایمە دەبێتە جێی باس و مشتومڕی ناو سۆشیال میدیا لەو تۆڕە کۆمەڵایەتییەکان. حتا تۆپی پێکێکە لەو یاریانەی کە لەسەر ئاستی جیهانیشدا بە هەمان شێواز داهاتێکی ئێجگار زۆر هەم بۆ تەرخان دەکرێت هەم بەدەستیشی دەهێنێت. جا ئەمشەو یاری کلاسیکۆی ئیسپانیا سۆما بەڕێوەچوو لە نێوان بەرشەلۆنە و لە نێوان ڕیاڵ مەدریددا. ڕەنگە سۆما ئەگەر سەرانسەری جیهان دابەش کەین کەم کەسێکە ڕیاڵ مەدرید و بەرشەلۆنەی نەبیست بێ، خۆ بە شێوازێک لە شێوازەکان خواستی بۆیان نەبێت، لە هەر مەرحەلەیەکیشدا بێ بە شێوازێک لە شێوازەکان هاندەری بوونە یاخود جمهوری بوونە. تۆ جمهوری کامیانی؟ من ڕیاڵ مەدرید بووم، بە خۆشحاڵیەوە بردیەوە. بە خۆشحاڵی بردەوە، چوارتان 4-1. هەڵبەتە ڕیاڵ مەدرید لە بەرشەلۆنەی بردەوە. من خۆم پێشتر جمهوری بەرشەلۆنە بوو، بەڵام کە میسی ڕۆژ ئیتر منیش ئەو ڕاستەکە ئەو خواستم بۆی نەما بۆ بەرشەلۆنە، وەکو بەشێکی زۆریش لە خەڵکی کە جمهوری ڕیاڵ مەدرید بوون بۆی کریستیان ڕۆناڵدۆ بوو کە ئەویش کە ڕۆژ بەشێکی زۆر ڕیاڵ مەدرید لە هەوادارەکانی لەدەستدا. بەڵام بە گشتی دیار تۆ لەوانی کە نەگۆڕیت لەبەر یاریزانێک نییە. بەڵێ ئەنجا چاوان هەر کە باسی یاریەک کرا بە عام خەڵکی کوردستان جمهوری ڕیاڵ و بەرشەلۆنەن هەردووکیانن. بەڵام جا وەک باسیشت کرد کە ئەمشەو یاری کلاسیکۆی سوپەری ئیسپانیا لە نێوان ڕیاڵ مەدرید و هەروەها بەرشەلۆنە بەڕێوە چووکە لە نێوان ئەو دوو یانە گەورەیە بوو و ڤینیسۆس ئەتوانین بڵێین کە یەکەم یاریزانی بەڕازیلیە کە لە مێژووی ڕیاڵ مەدریددا ئەو هاتریکە تۆمارکە بەرامبەر بە بەرشەلۆنە و ئەمە بۆ سیانزەیەمین جارەکە ئەیبەنەوە و لە خولی ئیسپانیا بێگومان و ئەمەش کاردانەوەیەکی زۆری بەدوای خۆیانە کە چوار گۆڵیان کردبوو بەرامبەر بە یەک گۆڵ. بە یەک گۆڵ. بەڵێ دەستۆمە ئەمە ئەمڕۆ بەرپرسی بەشی وەرزشی کوردستات نیوز لەگەڵمان ئامادەی کاک سوارە، لەگەڵ ئەوە کەمێک بە گفتوگۆی ئەم یاریە دەکەین و با بزانین ئەو ڕێی چۆن بووە یاخۆ ڕوئیای چۆنە سەبارەت بە کلاسیکۆی ئەمساڵ کە جیاواز لە ساڵانی تر هاوشێوەی مۆندیال، جیاواز لە مۆندیال هەڵبەتە لە سعودیە بەڕێوەچوو. کاک سوارە سڵاو لێ بێ. ئەمن سعودیە و قەتەریشم تێکەڵ کرد. بایتان باش، سپاستان ئەکەم، ماندوو نەبن، لەشتان ساغ بێت. هەر title ەکەم بینی خۆی لە خۆیدا ئەڵێ کە وەرزش بۆ بڵاوکردنەوەی ئاشتی و خۆشەویستیە لە جیهاندا. ئەوە title ێکی زۆر جوانە. هیوادارم کە ئەو ئەنجامانەی کە ڕوو دەدات ئێمە دوای تەواوبوونی یارەکان 90 دقیقە کە یاری بەڕێوە دەچێت یاخود ئەو 120 دقیقە کە هەیە ئەنجامەکەی هەر شتێک بێت یاریزانەکان دەچن دەست دەکەنە ملیەک و ڕاهێنەرەکان تەوقە دەکەن. تا هیوادارم هاندەرانیش بە هەمان شێوە بە گیانێکی وەرزشی بەرزەوە ئەنجامەکان قبوڵ بکەن ئەگەر هەر شتێک بێت. ئەوەی کە بینیمان بەڕاستی دوێنێ شەو کە یارەکە لە وڵاتی سعودیە بەڕێوەچوو، ئەمە گرێبەستێکە لە نێوانێکی تۆپی با بڵێین سعودیە و دەستەی لالیگا و یاخودێکی تۆپی ئیسپانیادا هەیە کە لە بەرامبەر بڕە پارێکی زۆر و زەوەندەدا کە ئێستا وەکو باسمان کرد کە تۆپی هەنگاو بە هەنگاو بەرەو بزنسێکی گەورە هەنگاو دەنێت. دەتوانم بڵێم پێش زۆربەی لایەنەکانی با بڵێین تەکنۆلۆژیا و شتیشی یاوەتە لە دەستکەوتێکی وا گەورەدا. ئەمە بۆتە هۆی ئەوەی کە گرێبەست بکرێت تەنانەت لە بێجگە لە جامی سوپەری ئیسپانیا جامی سوپەری ئیتالیاش هەر لەوێ دەکرێت. واتە لە داهاتوودا بە تەمان چەند یارێکی خولی ئینگلیزیش بگوازنەوە ئەوێ. ئەمە هەمووی هەڵمەتێکە کە ئەو ڕکابەریەی با بڵێین سیاسی کە لە نێوان وڵاتانی وڵاتە دەوڵەمەندەکان دی ناوچەی کەنداودا هەیە، هەروە بە تایبەتی وڵاتانی سعودیە و قەتەر و ئەوانە و ئیماراتدا هەیە، دەیانەوێت لە وەرزشدا بەڕاستی ڕکابەرێکی زۆر زۆر بەهێز بکەن. چونکە بینیمان لە ساڵی ڕابردوو کاتێک کە وڵاتی قەتەر میوانداری مۆندیالی کرد، ئەمە بووە دەستکەوتێکی گەورەی مێژوویی بۆ وڵاتی قەتەر. لە بەرامبەر ئەمەدا ئێمە چاوەڕوانی ئەومان دەکرد کە بنەماڵەی شای سعودیە یاخود ئەو پارە زۆر و زەوەندەی کە هەیانە کە کاردانەوەیەکی بەهێزیان هەبێ. ئەمان هاتن لە بەرامبەر ئەمەدا چیان کرد؟ شۆڕشی گەورەی گواستنەوەی یاریزانانیان دەست پێکرد لە جیهاندا و کە زۆربەی ئەستێرەکانی جیهانیان گواستەوە بۆوێ و دەستیان کردەوە بە بنیادنان و پرۆژەی زۆر زۆر گەورە بۆ داهاتوو و ئێستاش کەم ڕووی داوە بەڕاستی کاتێک کە مەلەفی مۆندیال بێتە پێشەوە بۆ ڕکابەری میوانداریکردن ڕکابەرێ نەبێت. لە ئێستەوە سعودیە هیچ ڕکابەرێکی نییە بۆ مۆندیالی 2034 میوانداری بکە. ئەمە لەو هەڵمەتە بەهێز و پلان بۆ دانرا و تا ئێستاش سەرکەوتوایە کە وڵاتی سعودیە دایناوە لە زمنی ئەوەدا کە ئەستێرەکان دەباتەوە. لەوانەیە دوای تەواوبوونی ئەو یاریە تەنس وڵاتی سعودیە تەنها ئیشی بۆوە بێت لە ماوەی ئەو 90 دقیقەدا کە چاڤی یاخود ئەنجلۆتی بوترێت ژێرخانی وڵاتی سعودی چۆنە، پێشوازیتان چۆنە، سعودیە تا چەند دەتوانێت میوانداری پاڵەوانێتیە گەورەکان بکات. ئەو وشە بۆ ئەوان بەسە بڵێ سعودیە بەڕاستی سە وڵاتێکی هاوشێوەی وڵاتە پێشکەوتوەکانی ئەوروپا دەتوانێت کە میوانداری بۆنە event ە گەورە جیهانیەکان بکات. ئەمە دەتوانێت بڵێن ئەمە خۆی لە خۆیدا بۆ سعودیە کافیە و لەو هەنگاوەشدا سەرکەوتوو بوون. بینە سەر یاری کلاسیکۆ، بەڕاستی ئێمە ئەو ئەنجامە تا ڕادێکی زۆر ئەگەر خوێندنەوەمان کردووە بۆ یارەکانی داهاتوو بۆ پێشتر کە ئەنجام دراوە یاخود بە دەستپێکردنی جامەکە ئەمە پێشبینی کراو بووە، چونکە بەڕاستی ئێمە لە دەستپێکی خولی ئیسپانیەوە کە تێبینی زۆر هەیە لەسەر ئەوەی کە تا ئێستا چاڤی هاوشێوەی ئەوەی کە لە سەردەمی یاریزانیدا کردوێتی بەڕاستی لە بواری ڕاهێنەرەکەیدا نەیتوانیوە پێشکەشی بکات، ئەمە بۆتە نوقتەیەکی لاواز بەسەر با بڵێین چاڤیەوە، بەڵام لەگەڵ ئەوەشدا ئیدارەی بەرشلۆنە دەبێت لەم هەنگاوەدا زۆر زۆر ورد بن، ناتوانن بە ئاسانی بڕیاری ئەوە بدەن کە لەم کاتەدا بیر لە دوورخستنەوەی ڕاهێنەر بکەنەوە. بە پێچەوانەوە ڕیاڵ مەدرید لە باشترین ئاستی خۆیدایەتی، چونکە گەر بین پۆلێنێ بکەین بۆ یانەکانی خولی ئیسپانیا، هەرچەندە ئێستا جیرۆنا ئەسپی ڕەشی ئەم وەرزەی خولی ئیسپانیایە، بەڵام کاتێک کە ئەگەر بێت و باشترین تیپەکانی ئیسپانیا هەڵبژێرین، تیپی یەکەم با بڵێین ڕیال مەدرید و بەرشلۆنە و ئەتلەتیکۆیە. ڕیال هاتووە لە یاری پێش کۆتایی لە جامی سوپەر لە ئەتلەتیکۆی بردووەتەوە بەو پەڕی تا دقەی 80 بۆ نەکە گۆڵی لە دواوە دەبیت، تۆ لە ماوەی دە دەقەدا گۆڵی یەکسانبوون دەکەیتەوە، دواتریش گۆڵی براوە و ئەو ئەدا باشش پێشکەش دەکەیت. ئەمە ورەیەکی پاڵنەرێکی زۆر زۆر باش بۆ ئەنجلۆتی و یاریزانەکانی بەو پەڕی متمانە بەخۆبوونەوە چوونەتە یاری کۆتایی. لە هەمان کاتدا ئەگەر بین سەیر بکەین کە تۆ لە یاری کۆتاییدا ئەی لە بەرشلۆنە دەبیتەوە بەو ئەنجامە و بەو ئەدا باشە، ئەمە ئەوە دەردەخات کە بەڕاستی کار و بەرنامە و پرۆژەکانی ئەنجلۆتی و پێرێزی ریال مەدرید سەرکەوتووە. تا ئەم ساتە ئێمە پێشبینی ئەومان دەکرد، ئاماژەتان پێدا کە لە دوای ڕۆشتنی کریستیانۆوە بەڕاستی ریال مەدرید با بڵێن لە زۆر لاینەوە بڕوخێت بەڕاستی. دواتر هات کار و پرۆژەکە و سەرکردایەتی تیپەکە بنسیمە بوو، تیپەکەی گیان بەو پەڕی ئاستی خۆی و لە لوتکە یانەکەی جێهێشت بە بردنەوەی چامپیۆنز لیگ و خولەکان و جامی سوپەر و ئەنجامە باشانە تیپەکەی جێهێشت. دواتر بەڕاستی پێشبینی ئەوە دەکرا کە نەڕۆشتنی مباپی بۆ وێ کارەساتی گەورە تیپەکەدا دروست کات، چونکە تیپەکە ڕەئس الحربەی نییە، یاریزانێکی نییە بۆ ناوچەی box، یاریزانی ژمارە نۆی پێ دەوترێت یاخود یاریزانی سندوقی پێ دەوترێت، ئەمە کێشە دروست کا. بەڵام بەڕاستی ئەنجلۆتی بە زیرەکی و لێهاتووی بەو ئەزمونەی کە هەیەتی چی لە خولەکانی باسمان کرد لە ئیتالیا، لە ئەڵمانیا، لە پاری، لە فەرەنسا، لە ئینگلاند، ئەمە هەمووی شوێندەستی خۆی جێهێشتووە و ئەنجامی بەدەستهێناوە، خیبرەیەکی زۆر زۆر باشی هەیە، سەرکەوتوو بووە. هات کە ئێمە وتمان بە نەڕۆشتنی مباپی بۆیە تیپەکە بەڕاستی گرفتی گەورەی بە دروست دەبێت، بەڵام ئەوە دەبینین کە ئەنجلۆتیە تا ئەم ساتە ئەنجامەکانی جێی دەستخۆشیە. باشە کاک سوارە، بۆ ئەنجامانەی کە بڵاو کراوە ئەمشەو یاریەکە بینیمان کە 4-1 لە بەرژەوەندی ڕیاڵ مەدرید هەبوو، ئەتوانین بڵێن کە ئاستی بەرشەلۆنە لە ئێستا ڕووی لە خراپی کردووە؟ بێگومان ئەمە دەتوانم بڵێم کاتێکی زۆر زۆر باشە بە زووی ئیدارەی بەرشلۆنە دەستخەنە سەر برینەکانیان، بزانن پلانەکانیان بە شێوەیەک بێت کە بتوانن چارەسەرێکی بۆ بدۆزنەوە. هەرچەندە تیپەکە لە ئێستادا لە خولی ئیسپانیدا 8 خاڵ لە دوای ڕیال مەدریدەوەی 7 خاڵ 8 خاڵ لە دواوێتی، ئەمە با بڵێین چاوەڕوان نەکراو بووە لە کاتێک دایک و باسمان کرد کە چاوەڕوانی دەکرا کە ڕیال مەدرید بە ئەم بارودۆخی بەرشلۆنەی هەبێت، بەڵام ئەوە ڕیال مەدرید دەبینین کە ئاستێکی جێگری پێشکەش دەکات لە لوتکەی ڕیزبەندی خولی لە ئیسپانیادایە، وەروەها جیرۆناش پێش بەرشلۆنە نەکەوتووە. لەبەر ئەوە دەتوانم بڵێم کە ئێستا کاتی ئەوەیە کە خوان لاپۆرتای سەرۆکیانی بەرشلۆنە چارەسەرێک بۆم بارودۆخە دابنێت. هەرچەندە ئاماژە بۆ ئاماژەم بۆدا لە ئێستادا بەڕاستی دوورخستنەوەی چاڤی، بیرکردنەوە لە دوورخستنەوەی چاڤی ئەمە دەتوانم بڵێم کارێکی خۆکوژیە، نابێت بیر لەوە بکەنەوە، بەڵکو دەبێت بزانن ئەو گیروگرفتانەی کە هەیە بتوانن چارەسەری بکەن، ئیدامەی پێ بدەن، بە تایبەتی لەم قۆناغەدا بتوانن کە ئەم شکستەی ڕیال مەدرید بێتە هەڵسانەوە، چونکە شکستەکە لە جامی سوپەر بووە، لە ناوخۆی ئیسپانیادا نەبووە، تاوەکو زیاتر دوای بخات. لەبەر ئەوە دەتوانم بڵێم بۆ یاریەکانی داهاتوو کە ئەمە هەرچەندە چاڤی لە دوای یاریەکە لە کۆنگرەی ڕۆژنامەنووسیدا ڕایگەیاند ئێمە دووچاری شکستێکی گەورە بووین، داوای لێبوردنی لە هاندەرانیان کرد، بەڵام وتی بۆ ئەم ساتە، بۆ ئەم بارودۆخەی ئێستای بەرشلۆنە خۆم بە شایستە دەزانم و متمانەم بە خۆم هەیە و متمانەم بە یاریزانەکانیشم هەیە کە بتوانین بگەڕێنەوە بۆ کەش و هەوای خولی ئیسپانی. لە هەمان کاتیشدا بەرشلۆنە تا ئێستا سەر ڕای ئەوەی کە ئەمە دوو یاری بۆ ئەنجام داوە و شکستی جامێک بۆ هێنراوە، بەڵام تا ئێستا بەرشلۆنە لە سێ نازناودا ڕکابەری دەکات کە خولی ئیسپانیایە کە هێشتا ئێمە لە نیوەی ڕێگاکەداین، چامپیۆنز لیگ لە قۆناغی 16دایە لەگەڵ جامی شای ئیسپانیا. لەبەر ئەوە دەتوانم بڵێم کە هێشتا کات و دەرفەت ماوە بوو کە بەرشلۆنە بتوانێت کێشەکانی چارەسەر بکات. بەڵێ کاک سۆرە، باس لە یاریزانە ئەستێرەکان دەکرد، ڕۆڵیان لە بردنەوەی یانەکەیاندا، ڕۆڵیان لەوەی کە بتوانن ئاستێکی باش پێشکەش بکەن. جا ئێستا دەمێکە هەڵبەتە میسی لە بەرشلۆنە نەماوە، پێش ئەوەی کە بچێتە خولی ئەمریکاوە چاڤی هەوڵێکی ئەوەی هەبوو کە قەناعەت بە میسی بکات بێتە ناو بەرشلۆنە، بەڵام ئەو بوو نەیتوانی کە ئەوە بکات. پێت وایە تۆ بوونی ئەم ئەستێرانە، بوونە مانەوەی میسی کاریگەری ئەبوو لەسەر ئەوەی کە بەرشلۆنە لەم قۆناغی ئێستایدا باشتر بواە یاخود بە شێوازێک لە شێوازەکان بردنەوەی مسۆگەر کردایە؟ خۆی یانەکان هەمیشە بەرنامە و پلانێک و وتەیەکیان هەیە، دەوترێت دەڵێ یانەکە دەخەینە سەرو هەموو کەسێکەوە. بەرشلۆنە دوو بارودۆخی بەسەردا هات کە هەرچەندە بەسەر زۆربەی یانەکانی جیهاندا هات. یەکەم سەردەمی کۆرۆنا بوو، تا ئێستا قەیرانەکەی بەسەر یانەکانی جیهاندا ماوە، بە تایبەتی بۆ یانەکانی وەکو بەرشلۆنە و ڕیال مەدرید. لە هەمان کاتیشدا دوام بەرشلۆنە هەنگاوێکی گەورەی ناوە، بیرمان نەچێت کە ئێستادا یاریگای کامپ نو لەژێر نۆژەنکردنەوەدایە. ئەم نۆژەنکردنەوەی یاریگا بەڕاستی سەدان ملیۆن دۆلاری تێدەچێت. ئەمە کارێکی ئاسان نییە. ئەگەر بوایەت و میسی بمایەتەوە، بەرشلۆنە لە هەمان کاتیشدا کێشەی قەیرانی دارایی هەبوو، هەروەها کێشەی پێدانێکی زۆری مووچەی یاریزانانی هەبوو. ئەمە نەدەکرا بەڕاستی دەکەوتە ژێر با بڵێین لێکۆڵینەوەی توندی یاری یاسای یاری خاوێنەوە لەوانەیە بۆ سڕ بکرایە هەرچەندە ئێستاش تیپەکە لەژێر ئەو بارودۆخەدا دەرنەچووە لێکۆڵینەوەکان بەردەوامن و هەندێ بارودۆخی پێشووتری هەیە کە بابەتی پێدانی بەرتیل و ئەو بابەتانە هەیە بەڵام ئێستا ئەوەی کە هەنگاوێکی گرنگ بە بیرمان نەچێ سەرڕای ئەوەی کە ئەم ئەنجامانە با بڵێین هاندەرانیان گلەی و گازندەیان هەیە ڕەخنەی زۆر لە چاڤی دەگیرێت بەڵام لە وەرزی ڕابردوودا چاڤی نازناوی خولی ئیسپانی بردوون ئەمە دەستکەوتە لە هەمان کاتدا ئەم یانانە هەمیشە ڕیال مەدرید و بەرشلۆنە با بڵێین ئەوان بەردامە و پلانێکیان هەیە دروشمێکیان هەیە هیچ کاتێک بە پلەی دووەم ڕازی نین ینی مۆرینۆ وتەیەکی هەیە لە من هیچ کاتێک بۆ ڕازی نەبووم کە مەدالیای دووەم وەربگرم بەڵکو هەمیشە یەکەم واتە ئەمانە تا دە ساڵی تر تیپەکانیان هەموو ساڵێک با بڵێن پلەی یەکەم بەدەست بێن لە ماوەی دە ساڵدا یەک وەرز دووەم بێت هاندەرانیان ڕەخنەیان لێ دەگرن چونکە هەمیشە بە بردنەوەی نازناوەکان ڕاهاتوون لەبەر ئەوە ئێستا هاندەرانیان سەرڕای ئەوەی کە ئەو بارودۆخەی کە باسمان کرد بەڵام تیپەکە یاریگایەکی نێودەوڵەتی گەورەی هەیە لە ژێر نۆژەنکردنەوەدایە، لە هەمان کاتیشدا بیرمان نەچێت کۆمەڵی ئەستێرەی گەورە هێنراوەتە ریزەکانی باشلۆنە ئەوەی کە داوای کردووە بۆ بەشلۆنە بۆ چاڤی جێبەجێ کراوە لەبەر ئەوە ئەگەر بێت و ئەگەر بێت و بەم شێوە ئەنجامەکان بەردەوام بێت من بژاردەی دوورخستنەوەی چاڤی لە کۆتایی وەرزا بە دوور نازانم. باشە کاک سوارە بەڕێزتان وەکو بەرپرسی بەشی وەرزشی کورسات ئەوەنەی کە سەیری یاریەکەت کردبێت و ئاگادار بووبیت یاخود بینیبێتت ڕات چی بوو لەسەر یاریکردنی ڤێنیسۆس چونکە وەک لە سەرەتا باسم کرد کە یەکەم یاریزانی بەڕازیلیە کە لە مێژووی ڕیاڵ مەدریدا ئەو هاتریکە تۆمارکە بەرامبەر بە لە سەدەی بیستویەکە یەکەم یاریزانە کە بتوانێت لە ماوەی 38 دقەتا هاتریک لە با بڵێن لە بەرشلۆنە تۆمار بکات بیرمان نەچێت ئەم یاریزانە لە ماوەکانی ڕابردوودا کەوتە ژێر فشارێکی زۆری هاندەران بە تایبەتی لە ئیسپانیا لە ڕووی ڕەگەزپەرستیەوە بەڵام ئیدارەی ڕیال مەدرید و تۆپی پێی بەرازیل و لە جیهاندا پاڵپشتێکی زۆر زۆر باش کرا ئەم یاریزانە زۆرێک لە یاریزانەکان لە ڕابردوودا بە تایبەتی یاریزانە ئەسمەر و ڕەشپێستەکان با بڵێین ئەوانەی کە هەیە لەم بابەتە تێکشکان بەڵام ئەم یاریزانە بووە پاڵنەرێکی باش بۆی کە توانێتی بەڕاستی سەرکردایەتی ڕیال مەدرید بکات لە بردنەوەکاندا لە تۆمارکردنی ئەنجامە باشەکاندا لە نووسینی ڕیکۆردەکاندا ئەمە دەستکەوتێکی زۆر زۆر گرنگ بوو ئەوە لە بینە سەر یاری شەوی ڕابردوو کاتێک کە کرا جیاوازێکی زۆر زۆر هەیە لە نێوان ئەنجلۆتی و چاڤیدا. ئەنجلۆتی بەڕاستی وەکو باسمان کرد لە ڕاهێنەرە گەورەکانی جیهاندا ئەگەر بێت و باسی چەند ڕاهێنەرێکی باشترین ڕاهێنەرانی مێژووی تۆ پێ بکەین کە لە پەنجەی دەست تێپەڕ نەکات لە مێژوودا ناتوانانی کارلۆ ئەنجلۆتی لێ بەدەر بکەی ئەمە لەبەر ئەوە دەتوانێت خوێندنەوە بۆ یارەکان بکات ئێمە هەمیشە بینی بێتمان لە یارەکانی کلاسیکۆدا هەمیشە وە لە خولی ئیسپانیشدا هەمیشە ڤینیسیۆس لە لای چەپ یاخود لای ڕاستەوە دادەنرێت، لەوێوە دەچێتە ناو عومقەوە و گەیاندنی تۆپەکان هەم assist بۆ هاوڕێکانی هەم خۆگەیاندنی بە ناوچەی box و بتوانێت تۆمارکردنی گۆڵ بێت یاخود دروستکردنی پەناڵتی بێت. ئەمشەو چاڤی هاتوو بە هەمان شێوەی یاریەکانی رابردوو کە ئەراوخۆی ئۆرۆگوایی کە یاریزانێکی هەم لە ڕووی بنیەوە زۆر زۆر بەهێزە یاریزانێکی لێهاتووە یاریزانەکەی بە تەرکیزە هاتبوو داینابوو بە هەمان شێوە بۆ ئەو لایە بەڵام ئەنجلۆتی هات بە پێچەوانەی ئەوە وەک لە با بڵێین تەڵەکەی چاڤی باتڵ کردەوە بەتاڵی کردەوە ئەنجلۆتی هات ڤینیسۆسی خستە ناوەندەوە لە عمقەوە داینا لە عمقیشەوە هەرێک لە کریستنسن و باڵدی بەڕاستی کۆندی ببوورە ئەو کاردانەوە خێرایان نەبوو بەرامبەری ئەم توانی لە دە دقەی سەرەتادا وەکو دەزانین هەمیشە بەرشلۆنە پلانێکی هەیە بە بە بەرگریکردنی بە هێرشبردنی پێشوەختە دەست پێ دەکات هەمیشە لە بەرگریەوە دادەبەزن فشارێکی زۆر دەخەنە سەر تیپی بەرامبەر ئەمە بەڕاستی هەستی پێک بەرامبەر ڕیال مەدرید بەم شێوە یاری بکات دەبێت چاوەڕوانی بکات کە گورزی هاوشێوە بخوات لە ماوەی تەنها دە دقیقەدا کۆتاییان بە یاریەکە هێنا ئەوە بوو کە بینیمان کە ڤینیسۆس man of the match یاریەکە بوو کە وەکو وەکو ئەنجلۆتیش ئاماژەی پێدا چاوەڕوانی ئەومان نەدەکرد بەو زوویە ئەو کاردانەوە بەهێزیانە بێت. بەڵێ کاک سوارە ئێمە بەردەوام کە شتێک ئەبێت ئەڵێین بە ڕۆحێکی وەرزشیەوە وەری بگرە کێشەیەک ئەبێت شتێک ئەبێت ڕۆحی وەرزشی وەکو پەیامێکی ئاشتی و ئارامی لەسەر ئاستی جیهانیشدا لە هەرێمی کوردستانیشدا لێ خۆمان وا سێری دەکرێت جا لەم یاریانەدا ئێمە شتێکی پێچەوانە دەبینین بۆ من لە کاتی بردنەوەی ڕیاڵ مەدرید یاخود بەرشەلۆنە تایبەتی لە هەرێمی کوردستان ئێمە سێرەکەین هەڵبەتە من لەسەر ئاستی جیهاندا شتێکی باوە پێچەوانەکەی ڕوئەدات شەڕ ڕوئەدات هەندێک تەقەی تیا ئەکرێت هەندێک جار حاڵەتی بەداخەوە تەلاق حاڵەتی کوشتن ئەمانە هەمووی ڕوئەدات ئەمە بۆچیە یعنی بۆچی وەرزش ناتوانێت پەیامە ئاشتەکەی خۆی بگەیەنێت؟ خۆی بەڕاستی وەرزش پەیامە ئاشتەکەی خۆی گەیاندووە گەر ئێمە سەیرمان کردبێت لە زۆربەی وڵاتانی جیهاندا کاتێک کە شەڕێک ڕوودەدا ئاژاوە ڕوودەدا بە تایبەتی ئێمە بینیبێتمان لە ماوەکانی ڕابردوودا بە تایبەتی لە وڵاتێکی وەکو نمونەیەکی بەسیط بێنمەوە کاتێک کە لە وڵاتی کۆتیڤار شەڕ و ئاژاوێکی زۆری ناوخۆیی ڕوویدا ئەستێرەیەکی وەکو دیدی درۆگبا کە یەکێکە لە ئەستێرە گەورەکانی جیهان وەکو کاتە ئەستێرێکی گەورە یانەی چێڵسی بوو کە گەڕایە بۆ وڵاتەکەی وتی داواتان لێ دەکەم کە کۆتایی بە شەڕ و ئاژاوە بێنرێت واتە ئەمە وەرزش پەیامە جوانەکەی خۆی هەیە بەڵام ئایا تا چەند لە ڕووی باسی گشتی بکەین لە ڕووی کۆمەڵگاوە لە ڕووی هەندێک کەسەوە لە ڕووی هەندێک هەندەرانەوە تا چەند لایەنە ڕۆشنبیرەکەمان هەیە کە تەقەبولی ئەو ئەنجامانە بکەین ئەمە لەوانەیە تەنانەت دەتوانم بڵێم کە هەرچەندە تا ئێستا لە جیهاندا هەندێک بیرمان نەچێت لە ئەمریکای لاتین هەندێک جار ڕکابەرە سیاسەکانی ناو وڵاتێک یاخود دوو دراوسێ دەبێتەوە ئەوەی کە خوا نەخواستە کوشتنیش لێ دەکەوێتەوە بەڵام ئەمە بەڕاستی دوورە لە وەرزش هەمیشە وەرزش پەیامی ئاشتی بە بۆ جیهان و بۆ سەتاسەری وڵاتەکان لە سەتاسەری جیهان. باشە کاک سارە جیاواز لەوە وەکە زانی کاتێک کە باسی کلاسیکۆ کرێ لە هەرێمی کوردستانە ئیتر گەورە و بچووک مناڵ پیر هەموو کۆبنەوانە بۆ ماوەی ساعت و نیوێک سێ یاریەکە ئەکەن ئەم هۆکارەکەی بۆ چیە گەڕێتەوە گەر لە هەرێمی کوردستانە ئاوا بیرمان نەچێت وەکو ئاماژەم پێدا ڕیال مەدرید وانە لە ڕووی ڕیکلامینەوە لە سەرتاسەری جیهاندا بەڕاستی ڕیکلامێکی زۆر زۆر بەهێزیان هەیە و ئەو هەموو ئەستێرە جیهانێک یاریان کردووە وای کردووە کە نییە گیانی منداڵێکی بچوو کاتێکە کە فێری زمان دەبێت کە این دەبێت یەکسەر ڕیاڵ و بەشۆنە دەناسێت ئەمە وای کردووە کە ئەو ڕیکلامینە بەهێزەیە کە هەیانە کە بگاتە سەرتاسەری جیهان و بتوانن کە خۆیان بگەینە ناو کونچی هەموو ماڵەکەەوە بیرمان هەر نمونەیەک بێنینەوە لە شەوی ڕابردوودا جامی نەتەوەکانی ئەفریقا یاری بووە جامی ئاسیا یاری بووە مانچستەر و تۆتنهام یاری بووە خولی ئیتاڵی یاری بووە خولی ئەڵمانی یاری بووە خولی پاریس یاری بووە من خۆم دوای تەواوبوونی یاریەکە ئەنجامەکانی ترم بینیوە واتە ئەمە خۆی لە خۆیدا بەسە کە لەو کاتەدا کە هەچ کاتێکە ڕیاڵ و بەرشە یاری هەبێت ئەنجامەکانی تر و یاریەکانی تر دەبێتە ژێر دەست و پێوە لە سەرتاسەری جیهاندا نەک بۆ خودی ناوخۆی وڵاتەکان چونکە لەوانەیە هاندەرێکی ئینگلیزی ئەوەی کە بەلایەوە گرنگ بێت بچێت تەماشای یاریی مانچستەر یونایتد و تۆتنهام بکات لەوەی کە کلاسیکۆ بێت بەڵام لە ڕووی لە ڕووە جیانەکە و لە ڕووی ڕێژەیەکەوە بە دڵنیاییەوە یاری کلاسیکۆ پانتایەکی گەورەی هەیە و سەرتاسەری جیهان دیاری دەکات با بڵێن داگیر دەکات ئەو شوێی کە یاری هەبێت. بەڵێ کاک سوارە گواستنەوەی بەشێک لە یاریەکان وەکو لە سەرەتای بەرنامەشدا ئاماژەمان پێکرد بۆ ئاسیا بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست بۆ ڕۆژهەڵات بە گشتی تا چەندێک کاریگەری لەسەر گۆڕینی ئەو ڕوئیایە دەبێت کە خەڵکی ڕۆژئاوا وڵاتانی ڕۆژئاوا بەرامبەر بە ڕۆژهەڵات هەیانە؟ وەکو ئاماژێکم پێدا لە سەرەتادا وەکو باسم کرد ئێستا وڵاتانی بە تایبەتی کەنداو ئەمانە خاوەنی ژێرخانێکی زۆر بەهێزی جیهانین لەوانەیە پلانەکانی خوانەوەی کە دایان نابێت کە زۆترین هاندەر بۆ لای خۆیان ڕابکێشن زۆترین گەشتا بۆ خۆیان ڕابکێشن کە بێجگە بۆ نمونە وڵاتێکی وەکو سعودیە تا ئێستەوەی کە گوێمان لێ بۆ سەرتاسەری جیهاندا ژمارەیەکی زۆری موسڵمانانی جیهان لە ساڵان ڕووی کردوتە ئەم وڵاتە بەڵام هاتۆ دەبێت پلانی دۆمیش دابنێت بۆی کە داهاتێکی زیاتری هەبێت هات پەنای بردوتە بەر وەرزش لەبەر ئەوە لە جیهاندا وەکو ئاماژەم پێدا هیچ پلانێکی تر نییە هیچ پرۆژێکی تر نییە بتوانێت کە خەڵک ڕابکێشێت سەرتاسەری جیهاندا بۆ وڵاتەکەت سعودیە هات ئەم هەنگاوەی نا وەکو باسم کرد ئێستا سعودیە لە دوای ئەوەی کە خاوەنی نەوتێکی زۆرە لە ڕووی دینیەوە بەڕاستی داهاتێکی زۆر زۆری هەیە هاتووە پەنای بردووە بەر ئەم پلانە گەورەکە ئێستا ئەستەر بوونی ئەستەرێکی گەورەی کوردستان ڕۆناڵدۆ دەزانی ئێستا کاتێک کە کۆمپانیاکانی حەج و عەمرە ڕیکلامێک دەکەن بۆ ئەوەی کە کەسێک سەردانی وڵاتی سعودیە بکات بۆ بەجێهێنانی فەریزەی حەج بێ یاخود بەجێهێنانی فەریزەیەکی با بڵێین کارێکی ئاینی بێت سونەتێکی ئاینی بێت دەڵێ لەگەڵ ئەوەیدا کە تۆ دەوێت بچیت بۆ ئەوێ کە عەمرەیە بکەیت لە هەمان کاتدا دەتوانی بلیتی یارێکی نەسڕ و فلانیانت هەبێت بۆ بینینی کریستیانۆ ڕۆناڵدۆ واتە ئەمە گرنگی و بەهای وەرزش دەردەخات لە سەرتاسەری جیهاندا بە تایبەتی وڵاتانی کەنداو لەو هەنگاوەدا هەنگاوی گەورەیان ناوە و پلانی پێشوەختیان هەبوو لە پلانەکەشتانە تا ئەم ساتە زۆر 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 سەرکەوتوو بوون. کاک سوارا زۆر سپاس بۆ تۆ سپاس بۆ ئامادەبوون لە بەیانی ئەمڕۆدا. زۆر زۆر سپاس.